چی ساڵێک زیاتره ئەو باخچەماندانە و تەیرانە لەناو کەسەرکی سروشتی بەخێو دەکەین تقریبان 20 زۆر زیاترن کە زیاتر لە 150 باڵن دەنا و هەتی ئێستا مەقسەد زستانەك ڕاوینێکمان ئەلحەمدوللە بە سەلامەتی تێپەڕاندیە یعنی برێنەرەی دەمری تەیر ئەوە نیە برێی هەمووی هەر بمێنێتن بەس بە شێوازێکی عام ئەلحەمدوللە لە ڕووی تەندروستی لە ڕووی کەشەکەیان زۆر زۆر باشن ئیدی وا دەبینن لە فیچەرەکەش زان دەرچووە کە زەویان خۆشە و خواردن بە دڵی خۆیانە و بازادی دەفرن لەو لای لۆ ئەو لای ئیدی هەیە هێلکەی کردیە هەندێکی هەلێرکانە لەدایک بوونا بەزدی درم پێی خۆشە لە ناویان و خەڵکەکەش زۆر پێی خۆشە کە ئەو هاکەشەسی سروشتیمان لۆ دابین کردینە بەنسبەت ناسینەوە بەتایبەت کۆکتێلەکان لەگەڵ کنیویەکان چکە کنیویەکانمان ماشەڵە تەوا ماڵینە ئەمن و داکم یعنی مەقسەد زیاتر لەوانی دیکە دەناسنەوە و زیاتر دێنەکردمان بە حوکمی ئەوی کە داکم زۆر لەگەڵیانە بەس بینان ئەو ئاویان دەگۆڕی خواردنیان لە پێشدا دەنێ داکم زیاتر لەگەڵیانە بە سەراحەتەن چونکە ئەمن لەبە ئیشوکە داکم ئێستا یعنی هەرخۆشی زەوی لەگەڵیان دڵی لە ناویان خۆش دەبی بیدیاتەکە ڕێگر بوو بەس ئێستاکە یعنی لەم زیاتر پێی خۆشترە تەمان لە ئێستادا فەقەت حەزی خۆمە ئەوە نیە بڵێ بیکەمە ئیشەک لۆ خۆم و بژێوی ژیانی بەواسەی ئەو باخسەی پێپیاکەم هەتێ سێف باڵن دەشم نەفرۆشتە ئیدی لەوانەیە لە مستەقبەل زۆر کەس پێم دەرێ دەرەزیەکی گەورەتری بکەوە وە بکە خەڵک ئێستا زۆر زۆر چکە زۆر زۆر داوام لێ دەکرێت کەس ناوی تەیرێکی دەکەم دەڵێ ئەوە بە چەندە ئەوەی دەفرۆشی ئەو ناتێ ئێستا هیچ باڵن دەکەم لە بۆ فرۆشتندانە نایە بەس ئەحتیمالیشی هەیە لە مستەقبەل بگاتە حەدێک بتانم بیکەمە بەزنی زەچیش لە خۆم لۆنە تەیر هەیە وەکو غەندورە مەقسەد غەندوری لەگە کۆکتێل و کەناری دانی یان فەرخەی دەکوژی یان هەر داک و بابەی دەکوژی یان پێی دەشچێنی تەڕعی وە ئەو تەیرە بەس ئەو کاتی لە شوێنێکی وا گەورە مشکلەی ناوی لە شوێنێکی وا گەورە دەتوانی مەقسەد سیمەکیش لێ دەی زیاکەیەوە زۆر زۆر نۆرماڵە زۆر زۆر تەبێ ئێشتیوە ئیدی ئینشاڵە لە مستەقبەل ئەگەر چ بەخۆم چ کەسێک پاڵپشتی کردین ئەو جێی هەدەکەین و کە نزیکی پێنج ئەوەندەی ئەو باخسەیە بەنسبەت گەرما و سەرمای تەمان مشکلی دروستکردیە بەس تانیتمان کۆنتڕۆلی کردن ئەلحەمدوللە بەنسبەت هاوین ئەمە ئەو فەرشە کەسکەمان ڕاخستی ئەو پەڕۆکە کەسکە فەقەت تینی گەرماتەکەی دەگەڕێنیتەوە یعنی ڕووناچی دێتە ژۆرێ وە نیە بری تاریکی کردیلی بەس ئەوەندەیە گەرماتەکەی گەڕاندیتەوە وەزائیدن وەچی دەبینی ئەو ڕەشاشەمان دانێ موبەردەمان دانێ یعنی هاوینەکەمان حەلکردیە ئەگە نا بتەوێ ڕۆژ ئەو هالەیان بدا و بمێنێن ناشتیوە مستەعیلە یعنی بە تەکیدی نەخۆش دەکەون و دەمرن وە بە زستانانیش سمان کردی بە زستانان ئەمە ئەو سەقفەی ئەو تێلە لایلۆنەشی لەسەر دادەنێن ئەو لایلۆنەوە دەکە باران نێتە ژۆرێ وەزائیدن هیتەر و سۆبەش دادەنێن تەواو تەواو کەشەکەیان دەگونجێنین یعنی تەواو مرتاح دەبن و ئەلحەمدوللە تێ ئێستا باشاتێ you